ڕۆژی سێشەمەی داهاتوو ناشنەکانی پەرلەمان کە سەرەتای وەرزی چوارەمی یاسادانان دەست پێکاتەوە و بڕیار وایە پێش ئەوە لە دانشتێکی تایبەتە سەرۆکی هەموو لیژنەکانی ناو پەرلەمان لەگەڵ سەرۆک و جێگرانی پەرلەمانە کۆ بنەوە بۆ قسەکردن لەسەر گرنگی ئەو یاسایانەی کە گرنگە لەم وەرزی تازەیە دەربکرێت و پێویستی عێراقە بەداخەوە عێراق بەدۆخێکی زۆر هەسیارە تیاپەڕێ شەڕەکانی ئەم دوای و تەقینەوەکانی پارێزگای دیالۆ بە تایبەت قەزای مقدادیە دۆخەکەی زۆر ناهەموارتر کردووە جگە لە شەڕی داعش و ئەتوانم بڵێم زیاتر مەدی تایفەگەری و شەڕی نێوان شیعە و سوننە تۆختر بووەتەوە بەدڵنیایەوە دانیشتنەکان بە دانیشتنێکی پڕ لە تەشەنوجەوە دەست پێکا پەرلەمان بۆ پێی کە ئەو دۆخە بەسەر دیالە هاتووە و پەرلەمان دەبێت ڕۆڵی هەبێت لە هێورکردنەوەی ئەو دۆخە و دەستخسەسەر لایەنە تاوانبارەکان لەوەی کە ئێستا دیالە داعشی لێ نییە نابێت ئاوها دۆسی ئەمنی ئەو پارێزگایە بێتە هەڕەشە بۆ سەر هاوڵاتیان لەلایەکی تریشەوە بڕیار وایە بەشێک لەو یاسایانی کە خزمەت بە لایەنی ئابوریکردنی عێراق و با بڵین هیچ نەبێت دەرکردنی عێراق لەم قەیرانە دارایی کە هەیەتی بۆ ئەو مەبەستە هەندێک پرۆژه یاسا دێتە پەرلەمان بە دڵنیایەوە وە کەمکردنەوەی خەرجیەکان و زیادکردنی داهاتەکان.